بەناوی خوای گەورە و میهرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی تری دەرەوەی یاریگا دێمە لای ئێوە ئازیزانم لەم بەرنامەیەدا چەند پرسێکی وەرزشی ڕۆژ تاوتوێ دەکەین کە سەرەتاکەی بە کوبا ئەمریکا دەست پێ دەکەین دواتریش باس لەو پرسە گرنگانە دەکەین کە ئێستا لە نێو وەرزشکارانە باس دەکرێت یاخود لە نێو ڕاگەیاندنەکانە باس دەکرێت بە خۆشحاڵیشەوە بۆ قسەکردن لەسەر تەوەرەکانی ئەمڕۆی بەرنامەکەم میوانداری هاوڕێی ئەزیزم نەورۆز شێخ عوسمانم کردو ڕۆژنامەنووسی وەرزشی. نەورۆز گیان جارێکی تر شانازی بە بوونی جەنابتەوە کەم لە بەرنامەکەمان. زۆر سوپاس، منیش شانازیەکەم کە لەگەڵ تۆیان دانیشتم بۆ تۆ دووبارە. سپاس دەکەم نەورۆز گیان. نەورۆز گیان سەرەتا ئەمەوێت لە کوبا ئەمریکاوە دەست پێ بکەم ئەگەرچی ئێمە با باس واز لە ئەنجام و هەموو شتێ بێنین بە گشتی وەکو واقعێک، واقعیەتی کوبا ئەمریکا پاش ئەوەی کە، بە تایبەتی من پرسیارەکەم بەو دیوەیە ئەکەم، پاش ئەوەی ساڵی 2015 و 2016 بەڕێوە چوو، ئەوە 2019 و 2020 یش بەڕێوە ئەچێ. کوبا ئەمریکا لە واقعیەتی خۆشە بابەتێکت لەسەر نووسیبوو کە پاش ئەوەی بەڕازیل ئەنجامەکەی نا، با بزانم واقعیەتی کوبا ئەمریکا چییە، ئەم پاڵەوانێتییە کە پاڵەوانێتییەکی کیشوەرییە و ئێجگار گرنگە، واقعیەتی ئەم بتوڵەیە چییە؟ کاک محەممەد تەبعەن کۆپا ئەمریکا بە درێژای مێژوو بوونی هەبووە لە لە بە سیستمە دوور و درێژەکەی کە سێ ساڵ و چوار ساڵ و پێنج ساڵی پێچووە بەڵام کاتێک کە لە سێری مێژووی پاڵەوانەتەکەکەی سێر ئەەکەی بە نیسبەت هەڵبژاردەکانەوە وەک ناو گرنگ بووە لە لە ئەمریکای لاتین ئەمریکای باشوور بوونیان هەبێ لەم پاڵەوانەتیە ناویان هەبێ نازناویان هەبێ بەڵام لەسەر ئاستی یاریزان بەو شێوازە نەبووە مەسەلەن ئەگەر لە ڕووی مێژووەوە باسی کەی سێرەکەی مارادۆنایەکی عیملاق سێرەکەی پێلەیەکی عیملاق هێندەی یاریزانێکی تا ڕادەیەک ینی ئەم سەردەمە گرنگیان بە پاڵەوانەتەکە نەداوە ینی مۆرکی پاڵەوانەتەکە وابووە ڕاستە پاڵەوانەتیەکی کیشوەری گرنگە و ڕکابی دە نێوان وڵاتەکانیا بوونی هەیە بەڵام لە نێوان یاریزانەکانیا تاکو ناوەڕاستی سەدەی ڕابردوو یەجگار بەو بەو شێوەیە نەبووە. چیتر وردە وردە تەتەوەری کردووە گەیشتەتە ئەو ئاستەی کە لەگەڵ مێژووی بەرازیل و ئەرجەنتین و ڕووبەڕووبوونەوەکانی نێوانیان و هاتنە ناوەی ئۆرۆگوای بۆ ناو ململانێکە هەرچەندە لە سەرەتاوە ئۆرۆگوای مەوجود بووە مەسەلەکە وای لێ هاتووە بووە بە بە جەنگێک جەنگێکی ڕیازی لە نێوان وڵاتانی کیشوەری ئەمریکای لاتینە یانی زۆر کەس وا ئەزانێ مەسەلەن بەرازیل و ئەرجەنتین تەنها ئەوەیە دوو ناوی وڵاتی گەورەن ڕووبەڕووی یەک ئەبنەوە لەم پاڵەوانتە یا ئۆرۆگوای بە هەمان شێوە یا پاراگوای یا کۆڵۆمبیا بەڵام ئەگەر بیت بە مێژووە عامەکەی بە مێژووە گشتەکەی بە تاریخە گشتیەکەی تەماشایەکی پاڵەوانتیەکە بکەی سیرەکەی هەر یەکێک لەم وڵاتانە مێژوویەکی خاصی لەناو ئەم بتولەیە هەیە مەسەلەن زۆر کەس ئەڵێن بوونی پیرۆ پیرۆ دەمێکە لەناو تۆپی پێی ئەمریکای لاتینە بوونی هەیە بەڵام ئایا گرنگی بوونی پیرۆ لە چ ئاستێکا بووە؟ ئیستا بۆ نمونە لە ساڵی لە ساڵانی حەفتاکانی سەدەی ڕابردوو پیرۆ بۆ لە هەڵبژاردە زۆر زۆر گەورەکان قەزیەی ئەوەی لەسەرە کە یاری هەیە فرۆشتبێتی یاری هەیە بەو شێوە یاری نەکردبێ کە چاوەڕوان ئەکرێ حەتا لە مۆندیالەکانا وای کردووە جا گەر بیتەوە سەر بەرازیل و ئەرجەنتینیش ئەوە سیڕاعێکی مێژووییان هەیە لە یاریکردن لە ناو یاریگەی ئەمە و پاشان لە ناو یاریگای ئەمە و لێدان و لە لێدانێکەوە یانی سیڕاعێکی مێژوویی لە نێوان ئەم دوو وڵاتەیا دروست ئەبێ سێر ئەکەی زیاتر پاڵەوانێتیەکە ململانێیەکی نێوان وڵاتەکانە لە ڕووی وەرزشییەوە ناگات بەو ئاستەی کە وڵاتانی ئەوروپا ململانە و کێبڕکێیەکەن. ئەمە لە لایەنێک لە لایەکیەوە، لە لای شێشەوە سێر ئەکەی لەگەڵ ڕۆشتنی بە مروری زەمەن پاڵەوانێتیەکە ئەو قوت و هێزەی لە دەست داوە کە لە سەرەتاشا هەیبووە. مەسەلەن زۆر کەس پرسیاری ئەوە ئەکا بۆچی لە ئەوروپا بە چوار ساڵ جارێک یۆرۆ ئەکرێ و یۆرۆ ئەوەنە گەورە و عیملاقە یانی ئەگەر ئێمە لە دوای مۆندیال بڵێین پاڵەوانەتیەک ئەڵێین یۆرۆ بەڵام بۆ کۆپا ئەمریکا بەو شێوەیە نیە خۆ کۆپا ئەمریکاش لە هەڵبژاردەی کەم نیە هەڵبژاردە عیملاقەکانی عالەم ئەگەر نیوەشیان نەبێ بەشێکیان ئەکەوێتە ناو ئەمریکای لاتینەوە بەڵام جیاوازیەکان لە چیایە سەردەم بووە بە سەردەمی ئیتر لە تۆ لە ساڵانی 50 بەرەسە لە دوای جەنگی جیهانیەکان بەرەو سەرەوە سڕاعەکە بۆ بە سڕاعی سەقافی ئینجا دارایی. سێرەکەی ئەوروپایەک دەوڵەمەندە، ئەوروپایەکە بە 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 نەنک و باپیری کیشوەرەکانی کە ناوەبرێ، لە ڕووی داراییەوە هێندە دەوڵەمەنە، لە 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 موئەسەساتیا هێندە بەهێزە، چوار ساڵ جارێک بتوڵەیەک ڕێکخا بەس بتوڵەیەک بە بێ خەوش بە بێ کێشە هەرچی نوێبوونەوەیەک لە سیستەما هەبێ لە ئەوروپاوە ئەیبینی بەڵام سێرەکەی لە کۆپا ئەمریکا بەو شێوەیە نیە بۆ نموونە لە 2015 کردویانە لە شانزە کردویانە لە دوای ئەوە هاتوون لە وە لە نۆزدەوە لە بیستیشا بەتەمان بیکەن مەسەلەکە چیە مەسەلەکە یەکیان یەکەم. ئەمە ماهیەتەکەیەتی کە تۆ پرسیارێکە واقعی ئەم مەسەلەیە چیە یانی ماهیەتەکەی بۆ وایە بۆ بۆ شێوەیە سێرەکەی یەکەمیان لە ڕووی داراییەوە ئەیانەوێت سوود وەرگرن بۆ نموونە گەر تۆ ئەمساڵ پاڵەوانێتی بکەیت و ساڵی داهاتووش بیکەیت تەبعەن سوودی زیاترەکە ئامادەبوون پەخشی تەلەفیزۆنی ئەمانە هەمووی ئەگەڕێتەوە بۆ کێ بۆ کۆنمیبۆڵ بۆ ئیتیحادی ئەمریکای لاتین کە پارەیەکی باشتری دەست ئەکەوێت لە غەیری ئەوە خۆشیان لە ئێستا لەم بەپێی ئەم سیستمە نوێی کە تۆپی پێ ئیستا کاری پێ ئەکرێ هەستیان بەوە کردووە کە ئەو بتول و بتول و خولانەی کە ڕێکیەخەن هێندەی ئەوروپیەکان گرنگی پێ نادرێ لەبەرئەوە ئێمە با بین لە کاتێکا ئەنجامی بدەین کە هاندەرێکی تۆپی پێ سەرقاڵە بە پاڵەوانێتیەکانی مەسەلەن ئەوروپا و مۆندیال و ئەم کۆمەڵە شتانەوە مەسەلەن وایان لێکردووە چیتر لە چوار ساڵ جارێک لە ساڵە جووتەکانە ئەنجام بدرێ یانی کۆمەڵێکی زۆر زۆر خاڵ هەیە کە ئەکرێ باسی کەین من نامەوێ ماوەکەی پێ درێژ کەمەوە بەڵام بە بە موختەسەری ئەڵێن بە کورتیەکەی ئەڵێن بە کوردی خۆمان یەکەمیان بۆ بەدەستهێنانی پارەیەک بۆیە یەجگار ئەوە زۆر ئەنجام ئەدرێت، دووەمیشیان ڕاستە گۆڕانکاری کردووە لەسەر ئاستی تاکی یاریزانەکان، بەڵام هێشتا خۆشیان لەو واقعە تێگەیشتوون کە پاڵەوانێتیەکە بە حوکمی کات، بە حوکمی ئەوەی کە تۆ کیشوەرێک زیاتر سوودمەند دەبێتەوە، بینی یاریەکان لە سەعات سێ و نیوی شەوی خۆمان بەرەبەیانی خۆمان لە سەعات چوار ئەمانە دەست پێکە، ئەمە تەبعەن متابعەی کەمترە بێت، ناچار هاتوون هەندێک لە یاریەکانیان خستۆتە دە و یانزە بۆ هەمووی بۆ ڕاکێشانی متابعە، یانی ئەمانە هەمووی پاڵنانێکە گوژمدانێکە بەرامبەر بۆ ئەوەی کە کۆپا ئەمریکا چیتر لەمەودوا ببێتە پاڵەوانێتیەکی کیشوەری موستەحەق بە کیشوەرێکی گەورەی وەکو ئەمریکای لاتین. ئەوە ئەسڵی باش. ئەو بابەتەیە کە من ئەوەی لێ تێگەیشتنی من بۆ کۆپا ئەمریکا. زۆر باشە ئەگەر پرسیارێکی تر لەو بارەیەوە بکەم پێت وا نییە یانی ئەهەمیەتی ئەم پاڵەوانێتیە ئێستا تۆ باسی یۆرۆ کرد یانی من یۆرۆ ئەوەی من بیرم بێ ساڵ بە ساڵ گرنگتر بووە یانی جگە تەنانەت گۆڕانکاری زیادکردنی هەڵبژاردە و سەرخستنی سێیەمەکانیش ڕاستە یۆرۆ ئەمە لە پاڵاوانێتیکی ترەوە وەریگر بەڵام لە کۆتاییە چێژ لە پاڵاوانێتیەکە نەبڕا ئەمە نەگەیشتە ئەوەی وڵاتە زلهێزەکان واز لەم پاڵاوانێتیە بێن یاخود بە گرنگیەوە لێی بڕوانن ئەگەر ئەمە بینە سەر واقعێک یعنی ئێستا ئەم پاڵاوانێتی کە لە بەڕازیل کرا بە بەراورد بە ئۆڵۆمپیات بە بەراورد بە مۆندیال لە دوو ڕووەوە من پرسیارەکەم یاریگاکانی بەڕازیل تا چەند بۆم پاڵەوانێتی ئامادە بوون دوو پێکهاتەی بەڕازیل تا چەند بەلایەوە گرنگ بوو بۆ بردنی ئەم پاڵەوانێتیە؟ یەکەم، یاریگاکانی بەرازیل هەمان ئەو یاریگایانە بوون کە بۆ مۆندیال یاریان پێکرا. تەبعەن بەرازیل با من یەک کێشە وڵاتێکی یانی یەکێک لە موشکیلەکانی چیە وڵاتێکی فەقیرە لەسەر تۆپی پێ ئەژی. ئەم ئەم کۆپا ئەمریکایش کە لە بەرازیل ئەنجام درا تەبعەن ئەمە هەمووی زەخت ئەمە بۆچی لە تەعویزی ئەو پاڵەوانێتی پێشویان کردووە کە نەیانەویست لەگەڵ مۆندیال و لەگەڵ ئۆڵۆمپیاتە و کۆپا ئەمریکایەکیش بکرێ لەگەڵ ڤەنزوێلای ئاڵوگۆڕێکی پێکرێ دوای ئەوە بەرازیل داوای مافەکەی خۆی کاتەوە لە کاتێکە کە وڵاتەکەی هیچ بتولێکی گەورەی تیانە بتولە ناوخۆیەکان ناڵێم بتولە نێودەوڵەتیەکان ئەڵێم داوای ئەو حەق مافەی خۆی کردوە و مافی خۆشێتی وەری گرتوەتەوە لەبەر ئەوەی ئەمە مەسەلەکە داراییە لەو کاتانەی کە پێوترێ سەبات یانی ڕکود یانی مەسەلەن تۆ وڵاتەکەت لە لە دە ساڵە پاڵەوانێتیکی تیا ناکرێ لە نەناکاو تۆ پاڵەوانێتێکی گەورە بەدەستێنی پارێکی زۆر زۆرە بزانە بە ملیۆنان خەڵک لە ئەرجنتین و کۆڵۆمبیا و چیلی و چێتە ناو ئەم وڵاتەوە مەمی پارە سەرف کردنە لای خۆشمان ئەم کێشەیە هەیە لای خۆمان ئەڵێ با گەشتیارە بیانیەکان بێنەوە بۆ کوردستان ئەوە بکەن ئەوە بکەن بۆ هەمووی مەسەلە پارەیە ڕاکێشانی پارەیە ئەوان لە غەیری ئەوە بۆ مەلعەبێکیان ڕاکێشن مەلعەبەکە بە ئاشکرا پارەیان لێ ئەسەنێ و لە غەیری ئەوە حقوقی بەسی تەلەفیزۆنی ئەمانە هەمووی پارە بۆ بەرازیل و بۆ حەتا بۆ مونتەخەبە بەشدارەکان بە تایبەتیش بۆ بۆ وڵاتی بەرازیل ئەگەڕێنێتەوە. بە بەراورد بە پاڵەوانێتیەکانی تر یاریگاکان هەمان یاریگاکان یانی من ئەچمە ئامادەی. ئیستا ئەچمە سەر ئامادەی یاریگاکان تەبعەن با یەک نموونەت بەمێ لە ئۆڵۆمپیاتێ باس کرد ئۆڵۆمپیاتی کە لە ڕیۆ کرا لە لە بەرازیل هێشتا پاڵەوانێتیەکە هێشتا پاڵ یانی پاڵەوانەکان نەک پاڵەوانێتیەکە هیشتا پاڵەوانەکان هیشتا بەتەلە ئۆڵۆمپیەکان نەڕۆشتبوونەوە یەکێک لە گەورەترین مەسبەحەکانی بەرازیل ئاوی ڕەنگی ئاوەکەی گۆڕا هاتن زۆر زۆر بەحسیان کرد بۆچی ئەم ڕەنگە وای لاتۆ ئەمە ئەو ئەو ئیکە غەتسی لەسەر ئەکرێ بۆچی وە نەگەیشتنە سەبەبێ بۆچی ئەم ئاوە تێک چووە لەوانە بوو بەکتری بی لەوانە بە ڤایرۆس بێ یانی حسابی ئەنواع و ئەشکاڵ شتیان کردبوو دوایی گەیشتنە حەدەی ئەبێ ئاوەکەی بگۆڕێ و جاریشکە ئەم مەسبەحە پاک کرێتەوە چونکە ئەو ئەو گۆڕینە ڕاستە بەردەوام فلتەری لەسەرە ئەوانە بەڵام سەبەبێ هەیە سێریان کرد ئاوی بحور یانی هەموو کەنەراوەکانی بەرازیلیش گۆڕا چونکە وڵاتێکە فەقیرە مادام فەقیرە disease و نەخۆشی زوو تیا بڵاو ئەبێتەوە یانی ئەگەر تۆ باسی بەرازیل کەی بەرازیل وڵاتێکی ئەوروپی نییە. ئێستا بچووکترین وڵاتی ئەوروپا بێ نەتوانێت پاڵەوانێتیەکە بۆ ڕێکخا لەبری ژێرخانی ئابووری ژێرخانی وەرزشی بەهێزە بەڵام یاریگاکانی بەرازیل هەمان ئەو یاریگایانە بوون کە مۆندیالیان تیا کرابوو لە دوای ئەوەش نادیەکان خۆیان تیانە بە درێژایی سێ مەوسم چوار مەوسم یاریان تیا کردووە لە دوای ئەو پاڵەوانێتیش وەک کۆپا ئەمریکای تیا کراوە تەبعەن تۆ کۆمەڵێک یاریزانە هێناوە هەمووی لە ئەوروپا یاریەکان زۆر ناڵێم هەمووی بەس زۆرینان لە ئەوروپا یاریەکەن تۆ لە کوێ لە کامپ نو یاریکەی لە کوێ لە سانتیاگۆ لە ئۆڵترافۆرد یاریکەی یانی لە کوێ لە سان سیرۆ یاریکەی لە کوێ بیتەوە بۆ بۆ یاریگایەک کە وەکو بەردەوام ئەرجەنتینەکان ڕەخنەیان لێگرت هەندێک لە هەڵبژاردەکانی وەک کۆڵۆمبیا ئەوانە ڕەخنەیان لێگرت تەبعەن حالی یاریگاکانیان بە گشتی ئێمە بە گشتی ئەڵێین نەک یاریگایەک بۆ دوانیان باش نەبوو حەتا لە ڕووی جەماوەریشەوە باش نەبوو بۆ نمونە هاندەرانی بیلۆ هۆریزۆنتی زیاتر ئامادە بوون وەک لە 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 ڕیۆ یعنی سێرتەکرد ویلایەتێکیان هەیە شارێکیان هەیە زیاتر حەزی باریکردنە وەک لەوەی کە زیاتر بۆ نمونە من بینیم یاری ئیکوادۆر و چیلی بوو نازم کامیان بوو بە هەمووی هەزار کەس لەناو ساحەکەیانە بوو یانی لە مەلعەبەکانی خۆمان ئەچوو ئەمە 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 هەمووی وا ئەکا کە کەسێک تەبعەن تۆ بینەرێکی ئاوا سێرەکەی مەلعەبەکە کەسی پێوە نیە تۆش تاقەتت نیە تەماشای بکەی یانی من بە نموونە پێ دەڵێم ئەمە وەکو حالی ڕێکخستنی بتوڵەکە لە غەیری ئەوە کۆمەڵێک نوقاتی کەیان لەسەر بوو دوای سەر ئەو قسەی تۆیا کە هیم بوو شتێکی خۆشم بیراتەوە بیرمە لە ساڵانی دووەزارەکان بەدواوە عێراق لە پاڵاوتنەکانی مۆندیالە بەرامبەر بە تایوان بوو شوێنێکی وا بوو یاریە بوو جا یارەکە وا دوا بوو یارە بێت تەقینەوەی ڕوویا یارەکە کەوتە درەنگ جا زۆر بە دڵ و بە گیان دانیشتم بە دیارەوە ڕێک باوکم کە هاو سەیری ساحەکەی کرد کەسی تیا نەبوو تیاستا سەیری چیە کرد ڕێک تەلەڤیزیۆنەکەی لێ کوژانەوە بەسەرە ڕاستی دەکەی. ناقل ناکەم بینەریش ئەگەر سەیری نەکا تەبعەن تۆ تەسەور کە بین ئەوەی کە لەوێ ئەمە تەبعەن ئەو بزانە بلیتەکانیشی یەجگار بۆ گرانیە نەبوون تەسەور ناکەم ی کۆپا ئەمریکا چونکە بەڵێ. مۆندیالێک نییە بلیتی گران بێ لەگەڵ ئەوەشا خەڵکێکی زۆر ئامادە نەبوو یاریەکانی ئەرجەنتین تا ڕادەیەک کۆڵۆمبیا نەوەڵا بۆچی تا ڕادەیەک کۆڵۆمبیا کۆڵۆمبیا زۆر ئامادە بوون بەرازیل بۆ خۆیان ئامادە بوون بەس بۆ یاریەکانی کە ینی وڵاتانی کە دیقەتیا کە خۆیان فەقیرن ناتوانن هاندەرێکی زۆر ڕەوانە بکەن وەکو قەتەر سواری تەیارەیان کەوە بیان نێرێ لەگەڵیا سێرتە کرد کە فەرقێک هەیە لە لە نێوان ئەم ئینانەیە بەسە مەسەلەن قەتەر هەموو ئەمەلێکی بۆ بوو کە نزیکەی 5 میلیۆن لوبنانی لە ناو بەرازیل ژیان ئەگوزەرێنن یانی لە ئەوانەی کە بۆ قەتەریش هاتبوون کە لەوێ هاندەر بوون تەنانەت قەتەرەکان خۆشیان زۆر کەم بوون لوبنانیەکانی ئێوە بوون هاتن بۆ سیاری ئەویش ئەگەر هەمووی کۆ بێتەوە چەندێک تقریبا لەوانە بوو هەزار کەس ئەو پەڕەکەی کۆ بێتەوە بێ بۆ تەماشاکردنی یاریەک یانی لە ڕووی یاریگا و لە ڕووی ئامادەباشی هاندەریشەوە لەو ئاستە گرنگەیانە بوو بەڵام خۆ کێشەکە هەر لەسەر ئەوەش نەبوو کێشەکە لەسەر تاچین بوو لەسەر ڤار بوو لەسەر ئامادەکاری بوو بۆ یاریەکان ینی ئەگەر ئەگەر تۆ پێوەرێک هەبێ بۆ نمونە بەراوردیکەی بە پاڵەوانەتەکانی کە حتا بە بتولی ئاسیا حتا بم کاسی ئەفریقاکە نەتەوەکانی ئەفریقاکان ئەنجامدرێ سەرەکەی کۆپا ئەمریکا لاوازتر بوو وەک لەوان تەبعەن ئەمانە هەمووی کاریگەری زۆرە تەبعەن ئەمە ئەکرێت لە ساڵانی داهاتوو بۆ نمونە ئەڵێن ئێمە لە 2020 شا جارێکە ئەم ئەم شتە ئەکەینەوە ئەبێ لە بری حسابێ هەزار جار حسابی بۆ بکرێ و پێشم وابێ ئەم جارە قەراریان ناوە لە دوو وڵات بیکەن کۆڵۆمبیا و ئەرجەنتین ئەمە هەمووی بۆ ئەوەیە کە زیاتر ئامادە بن بۆ پاڵەوانێتیەکە تقریبا ئەم فکریان لە ئەوروپیەکانەوە وەرگرتووە ئەگەر ئەگەر ئێمە باسی بکەین ئەوروپیەکان چۆن هاتوونەتە بتوولەی یۆرۆوە وەک پێشتریش وتم یۆرۆ لە ڕووی داراییەوە لە ڕووی وەرزشیەوە لە ڕووی ئامادەباشی هاندەرەوە لە ڕووی پەخشی تەلەڤیزیۆنیەوە بەڵێ ئەوان سەیری ئەزانی چی یەک خاڵ هەیە کاک محەممەد زۆر مهمە چییە گرنگەکە لە چییە تۆ کاتێکە تۆ سەیری یاریەک ئەەکەی زیاتر بۆ خەڵک تەماشای چمپیۆنز لیگەکە زیاتر بۆ خەڵک تەماشای تۆپی پێی ئەوروپا ئەکا یانی سە من بۆ نمونە هاندەری ئەرجەنتین و بەرازیلە بەس دانیشێ بە دیار یاری فەرەنسا و لیتوانیاوە بە نمونە مەسەلەی بەرەو پێشچوونی تۆپی پێ لە پێشووە ئەمریکای لاتین مشارک بووە لەو بەرەو پێشچوونە لە ڕۆحیەتە حتا لە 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 ڕاهێنانە سا مەسەرەن مەسەرەن ڕایەنەرە بۆ بە نمونەی مارسێلۆ بێلسا کە لە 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 بیلاردۆ و لە مینۆتیەوە ئەڵێ من شانزە ساڵی ژیانم هەشتی لەم و هەشتی لەوم وەرگرتووە لە دوای ئەوە هاتووە ئیسفادەی لە کوێ کردووە لە یۆهان کرۆیف کردووە لە رینۆس میچڵس کردووە یعنی هاتوون ئەمانە فکرەکانیان وەرگرتووە خۆشیان ئیبداعیان تیا کردووەتەوە بەڵام ئێستا ئەمریکای لاتین لەم شتەیان لە ئیبداعکردن دە تۆپی پێیان مشارک نییە مەسەلەن وەستاوە. وەستاون لە ئاستێکا یعنی تۆ کۆپا ئەمریکای تا ڕادەیەک من پێت ئەڵێم یانی ئەگەر بەراوردیش کەم بێ 2006 لەگەڵ ئەم 2019 بزانە چەنی فەرقە. 2007. 2007 عەفوو 2007 لەگەڵ 2019 ئەبێ چەنی فەرق ئەمانەیان کردووە ساڵەکانی مانەمەی لێ تێکەڵەوێ. سەیرەکەی لە ڕووی ئاستەوە لە ڕووی دروستبوونی ئەوە ینی من وەکو وت شتێکە لەسەر نووسیەوە لەسەر چی نووسیمە لەسەری نووسیمە ئەمە کۆپا ئەمریکا نییە ئەمە ئەمە نییە کە ئێمە پێی ڕاهاتوین ئێمە بۆ ڕاهاتوین کە ئەمریکا بە هێرشبەر ناسراوە بە سیستمی هێرشبردن بە دروستکردنی نەوەکانی داهاتوو بۆ بۆ لە ڕووی هێرشبەریەوە بەڵام ئەبینی دائیمەن کۆپ مەسەن لە ئەمریکاوە ئەم هەموو یاریزانە لە بەرازیل و لە ئەرجەنتینەوە هێنن بۆ ئەوروپا یاری پێکەن ئەم هەموو یاریزانە لە ئۆرۆگوای و لە کۆڵۆمبیا و لە چیلی وێنن لە ئەوروپا یاریان پێکەن بەڵام پاڵاوانێتی بە درێژای پاڵاوانتەکە بە تەحەداوە پێت ئەڵێم دە یاریکەری لاوی بە جیان نەناسان کێی ناسان ئێڤەرتۆن پۆلگار هەمان لە لە ئەندیاتی گەورەیە مەسەن ئێڤەرتۆن لە ئێڤەرتۆن گرین دوو لە ساڵە یاریەکە میلان بەڵێ یەکێکە میلان لەوانەی کە هەوڵی بوو میلان یانی دەمێکە ئەزانێ دەرکەوتووش بوو پێشتر. میلان ئینتەر ریال بارسا هەموویان ئەزانن ئێڤەرتۆن کێیە پۆلگار ئەوە لە بۆلۆنیا یاریەکە لە ینی مەبەستم لە چی مەبەستم لەوەیە ئەوانەی کە دەریش کەوتن لە پاڵاوانتەکەیە پێشتر دەرکەوتبوون ینی ینی ئەو ئەو بەهرانەی کە چاوەڕوان نەکرا دەرکەون هیچیان دەرنەخست جیاوازیەکی زۆر زۆر هەبوو لەگەڵ ڕابردوو ئێستای پاڵەوانێتەکەیە لەبەرەوە وەکو ئەگەر من بە گشتی بڵێم کۆپا ئەمریکا ئامادە بۆ یا ئامادە نەبووە وەکو ئامادەیی ئەوەی کە خۆمان پێڵین سەرپێی ئامادە بوون بۆ پاڵەوانتیەکە بەڵام وەکو ئایا بە فعلی ئامادە کاریان کردو بۆ پاڵەوانتیەکە من ئەویان تۆزێ لەگەڵیا کێشەم هەیە چونکە نەک ئەوەش هەر وەکو پێشتریش وتم لە ڕووی تەحکیمیشەوە کێشە هەبوو. زۆر باش یانی تۆش لەگەڵ لێدوانەکانی میسیا هاوڕای لە ڕووی تەحکیمەوە کێشە هەبێ لە پاڵا لە پاڵاونتی کوبا ئەمریکایە بە یانی بەو شێوەی کە باس ئەکرێ یانی دانانی هەڵبژاردەیەک بۆ بوون بە پاڵەوان ئەمە تا چەند لە واقیعەوە نزیکە؟ ئەوە ئەمانباتەوە بۆ ناو قەزیەی کە قەزیەی کڕین و فرۆشتن بە یاری کردنەوە کڕینی ئێستا ئەمانباتەوە واقیع بۆ ناو کڕین و فرۆشتن ئەمان هەبێ؟ ئەمانبەنەوە بۆ ناو کالچۆپۆلی ئەمانبەنەوە بۆ مۆندیالی 78 ئەمانبەنەوە بۆ ئەمانبەنەوە بۆ کالچۆ سکۆمێسی چۆن چۆنی یاریکەر کڕاوە چۆن چۆنی ڕایەنەر کڕاوە کە لە ئەوروپا حەکەم کڕین بوو مەسەلەن لای ئەوان مەسەلەن ئەگەر تۆ پرسیارێ بکەی ڕاستە مەسەلەن تۆ مادام باسی یاریەکەی بەرازیل و ئەرجەنتین کرد بە نمونە یاخود باسی ئەوت کرد ئامادە کرابێ بۆ بەرازیل من پێم وایە بەرازیل بەهێزترین هەڵبژاردەی پاڵەوانتیەکە بوو ئەوە قسەی لێ ناکرێت لە ڕووی تاکی یاریزانەکانیەوە و وەکو ڕۆکانی کەش فەنی وەرزشی هەموو ئامادەیش بەڕازیل یاریگەی خۆیەتی چوار جار پێشەوە لە وڵاتی خۆیان پاڵەوانتەکە ڕێکخستوە چوار جارەکەی بردووە کەواتە ئەم وڵاتە تەبیعەتی وایە لە ناو ساحەی خۆیان لە ناو خاچی خۆیان بەهێزە ئەمە یەکێکە لە خاڵەکان بەڵام بەڵام ئەگەر ئێمە بە تایبەت بینە سەر کۆمەڵێک یاری مەسەلەن خەڵک بۆچی چاوی لەسەروی بەرازیل و ئەرجنتینە لەبەرەوەی هاندەرێکی زۆر متابعی ئەو دوو فرقەیە هاندەرێکی زۆر متابعی مێسیە لەبەرەوە زۆرترین کەسیش تەماشای یاریەکانی تەماشای یاریەکەی ئەرجنتین و بەرازیلی کردو بەڵێ لە یاریەکەیە طبعا ڤار کە لە سەرەتایە دامەزرێ هەر لە لە بە ئینگلیزیەکەی لە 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 سایتی ئیتیحادی ئەوروپی و لە سایتی ئیتیحادی عالەمی فیفا خوێنومەتەوە ئەڵێ ئێمە ڤارمان داهێنا، یەکێکە لە داهێنە تەکنەلۆجیەکان بۆ بواری تۆپی پێ بۆ حاڵەتە نەخوازراوەکان کە لە جیاکاتەوە ئەم حاڵەتانە یەکێک لە حاڵەتەکان پێناڵتی یەکێک لە حاڵەتەکان گۆڵە کە بە ئۆفساید دەکرێت یەکێک لە حاڵەتەکان کاردی سوورە ئەگەر حەکەم ئامادە نەبێت ئەو حاڵەتی کە تۆی پێناڵتی بۆ نمونە ئالڤێس یاریکەری بڵێن ئەگوێرۆی خستوو لە حاڵتیش کێ ئۆتۆمێندی ڕۆشتۆ بەرەو گۆڵەکە بەڵێ لێدانی تایە ناوبژیانەکە ئەڵێت ناوبژیان زامبرانۆ ئەڵێ من ڤار پیان وتوم پ بە پ گومانمان لی هەیە پیان نەوتم بگەڕێنەوە سەری خۆی طبعا لەسەرەوە کە ئامادە بە ڤیددیو هەموو مۆنتاجەکرێ لە پێڵن ئامادەیە بڕۆ سێری بکەرەوە ئەڵێ من پیان نەوتوم حەکەمەکەی تر ئەوەی لە ڤار بۆ لەسەرەوە لە یەکەم لێدوانی لە دوای یاریەکە با من پێم وتوە با بێت تەماشا یعنی بۆ خۆشیان ئیشکالێک لە نێوانیانە هەیە بەڵام ئەبێ ئێمە وەبزانین ئایا حەقیقەتەکە چۆنە؟ بەپێی یاسا ئەبوایە ناوبژیوان بگەڕایەتەوە سەر ڤار، چونکە ڤار بۆ حاڵەتانە دروست بوو، بەڵام نەگەڕایەوە. ئایا ئەمە ئەچێتە بابی فرۆشتنی یاریوە، کڕینی ناوبژیوانەوە؟ ئەمریکای لاتین بەو شتە بەناوبانگە، بۆ نموونە بە نموونەیەکە پێ بڵێم لە لە مۆندیالی 78 ئەگەر مەوزوعی پیرۆ هەڵە دەبم بەڵێ مەوزوعی پیرۆ پیرۆ هەڵبژاردێکی ئەندە بەهێزە ئەتوانێ ئەگەر هەر نەبێ نەبێ بەرامبەر بە ئەرجەنتین بە دوو گۆڵ بدۆڕێ بەڵام چوار گۆڵ بەرەو سەری لێ بکرێ بۆ ئەوەی کە خۆ تەبعەن سیستمەکە وابووە لێرە یەکەم و دووەم سەرەکەی لەم دوو مەجموعە بوون پێویستەکە ئەرجەنتین لە چوار گۆڵ بەرەو سەرەوە بکە لێرە ئەرجەنتین لە کە جەنەراڵێکی دیکتاتۆر حکومیەکە پەیوەندی بە پیرۆکە بە حکوومەتی پیرۆکە ئەڵێ ئێمە هەرچی. ئەمە زۆر کەس ئەڵێ گەنم گەنم بەشێ بوو لە سەفقەکە پارە بەشێ بوو لە سەفقەکە کە دوایی کەشفە بێ بەڵام خۆی لە ئەسڵا مەسەلەکە چییە ئەڵێ ئێمە هەرچی معارزی وڵاتەکەتان هەیە لە ئەرجنتین نەک تەسلیمەکەین ئەکوژین عملیەک هەیە ناوەکەیم بیر چۆتەوە بەڕاستی بە لوغەکەی خۆیان چی پێڵن بەناوبانگە لە ئەمریکای لاتین کۆمەڵێک بخەرە ناو تارێکەوە بە ئاسمان و تارەکە بخەرە خوارەوە بڵێ تەقیەوە تارەکە بەم شێوازە معارزێکی پیرۆ کە پێش ئەو حەدەسە ڕاکە بۆ ئەمریکا دوایەوە ئەو شتە کەشەکەڵە من هەموو هاوڕێکانم بۆ شێوازە کوژران بردیان لە ناو تارێک و علاسەزیان گەڕێنەوە بۆ پیرۆ بەڵام لە ناو بەحرا خستیان نەخوارەوە بە ئاسمان و خستیان نەخوارەوە نازم ئەمازۆن بوو یا بەحرا بوو کوشتیان ئەمە سەفقەیە کە تەوانەوە سەفقەیە بۆ سیاسیان بۆ وڵاتێ زۆر زۆر مهمە ئەمانە هەبوو لە لە ئەوروپاشە کاچۆ پۆلی و کاچۆسکۆ میسیە بۆ کە یوڤی و فیورنتینا و لازیۆ و کۆمەڵێکی کە کەسایەتی و میلان و بەڵێ کۆمەڵێک کەسایەتی و نادی کە تیا مشارێک بوون نابژیوانیان کڕیوەتەوە بە شێوازێک نەک بڵێ بۆ من ناژیانەکە لە خۆ بێفیکێ لێ با بەڵام مساعد بۆ بۆی کە یاریەکە بۆ شێوازە دەرچێت ئەو ناوبژیوانەی کە مۆندیال لە نێوان کۆریا و ئیتالیا ناوبژیوان بوو دوای ئەوە بە تلیاکەوە گیرا و کوژرا کە تاجری تلیاک دەرچوو کە چەندین بەڵگەی لەسەر بوو کەوەی کە یاریەکەی کۆریا و ئیتالیا بە کۆریا فرۆشرا بە ئیتالیا ئەم شتانە لە بوونی لە تۆپی پێیا بوونی هەیە بەڵام مطلق دلیلێک نییە حتا ئەو شەریکی مراهناتانی کە پارەی لەسەر خوێن تۆ دلیلێکی مطلقە پێنەوە بە کۆمپیوتەری خوێنێتەوە ئەڵێ ئەڵێ مەسەلەن ئەرجەنتین یاری هەیە لەگەڵ مەسەلەن ئیکوادۆرە پارەی زیاترەیە بە ئەرجەنتین وەک ئەوە خەڵکێکی زۆر پارە لەسەر ئەمە خوێنن بەڵام کاتێک ئەزانی ئیکوادۆر مەسەلەن یاریەکە بات و ئەمانە شتێکی عالەمیە بوونی هەیە من باوەڕ ناکەم لەسەر ئاستی یاریەکی هێندە گەورە ناوبژیوان کڕابێتەوە چکە ئەم ئەم یاریکردن و تەلاعوبکردە ئەوە لە سەردەمی زۆر بە سەردەمی زوو و کۆنتترۆڵە زۆرە نەبوو لەم سەردەمە تازەیە کە کۆنتترۆلێکی زۆر زۆر هەیە من لە ئەوروپا بە هیچ نوعی قەنەعاتم پێنێ لە چمپیۆنز لیگ و دەوریەکان تا ڕادەیەک بەس لە چامپیۆنز لیگا شتی وا بکرێت بۆ لەبەرەوەی ئەمە چاوی زۆر لەسەرە خەڵکێکی زۆر زۆر قەرارەیە لەسەر ئەمە ئیتیحادێکی ئەوروپی ئیتیحادێکی عالەمی هەیە بەڵام بۆ نمونە ئەمانە یاری بە کوێ کرێ بە دەوریاتی ئەقل دەوریاتی بچوک بۆ نمونە لە ئەفریقا یاریم بینیوە 140 گۆڵی تیا کراوە ئەمە کابرایە پارەی خەوانەوە بۆ نمونە تۆ ئەگەر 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 فرقە ئەفریقەکە بکڕیتەوە ملیۆنێکی تێڵی ئەم یاریە با 100 گۆڵە لێ بکرێ خۆی نادیەکە بای 200 هزار دلار باشە کابرا ملیۆنی خۆی وەرگرتووە لە مراهناتەکەش حەقی هەیە دە ملیۆنە خاتە گیرفانیەوە باشە دە ملیۆن دە ملیۆن ئەڵێت نەک ئەوە نادیەکەش هەڵتەکێنە هەر بیبە لەگەڵیا هەر دایخە ئەسم نادیش کاکە بۆ وڵاتەکەش کە مافیاگەری تیا بەهێزە ینی ئەبە لەسەرم ئاستە نزمەکان حتا دەوریاتی نزمی ئاسیا دەوریاتی نزمی ئەفریقا حتا ئەوانەی کە لە ئەمریکا و ئەوروپا زۆر زۆر ئەقلن ینی زۆر زۆر نزمن ئەوانەی ئەکرێ بەڵام لە ئاستی باڵای قورسە من پێم وانە زامبرانەوە بە ئاسانی ئاوە کڕابێ بەرازیل هاتوێتم بەڵام کۆمەڵێک شت ڕوویا مەسەلەن سەرۆکی بەرازیل هاتە ناو مەلعەبەکە و ئەمە چێتە بابی سیاسەوە هاندانی هاندەرەکە، لە غەیری ئەوە من پێم وابێ ئەوە غەڵەتی ناوبژیوان بوو، غەڵەتی تەحکیم بوو لە کاتی یاریەکە ڕوویا نەک بتولەکە بۆ بەرازیل ڕێکخرا. زۆر باشە کۆتا شت ئەگەر بڵێین لەسەری بە گشتی بە گشتی ئەتوانین بڵێین بەڕازیل شایستەترین بوو بۆ بردنەوەی بتوڵەکە دووش بە گشتی بڵێین کوبا ئەمریکا بە چاو ئەو پەلە پەلەی کە تیایا کرا و ئەنجام دراوین بوو، پاڵەوانێتیەک بوو تا رادەیەک چێژبەخش و گرنگ بوو بەلای یاریزانەکانەوە. من زۆرینەی کۆپا ئەمریکاکانم موتابەعە کردووە تا ئانیشم بە دیارەوە یەک یەک یاریەکان بەڵام هیچ چێژێکم لەم کۆپا ئەمریکایە نەبینی ئەنی مەزموعەیەک یاری کەمی تیا بوو کە چێژ بەخش بوو بینەرەی توانی دانیشێت تەماشای بکە من نەک وەکو ڕۆژنامەنووسێک وەکو بینەرێکم توانی تەماشای بکەم چێژی لێ ببینم بەڵام یاری کۆڵۆمبیا و ئەرجەنتین بەڵێ یەکێک بوو کۆڵۆمبیا و لەوێ. ئەرجەنتین مەسەلەن حەتا ئەرجەنتین بەرازیل یاری تری زۆر زۆر تیا بوو بەڵام وەکو ئەوی کە بڵێم پاڵەوانەتێ بوو بە گشتی چێژم لێ وەرگرت چێژم لێ وەرنەگرت بۆچی لەبەر ئەوەی کە ئەو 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 سەقفەی ئەو ئەو ترۆپکەی کە دامان نابوو تۆپی پێ بگاتە ئەم ترۆپکە تایە نەگەیشت لەبەرەوە ئەو لەو حاڵەتە ناتوانانی بڵێ من پاڵەوانێتیە بۆ توانیمە چێژی لێ وەرگرم. زۆر باش دەچمە سەر بابی مێرکاتۆکان بەڵام سەرەتا ئەمەوێت لە مانچستەر سیتی و ئەگەری ئەو سزایەوە باس کەم کە ئەمە دوو سێ جار ئەم باسە ئەکرێتەوانێ و دوایەوە داخرێتەوە و عەلاساس شتەکە هەر لەبەردەم گفتوگۆدایە تا چەند لەو بڕوایەی مانچستەر سیتی یەعنی ئەگەری سزادانی وای لێ بەسەر بێت ئەگەر پەیوەستیشی کەینەوە بە میلانەوانێ یانی ئێستا یانەیەکی وەکو گەورەی وەکو میلان لە بەشداریکردن لە یۆرۆلیگ بێبەشە بەڵام ئەوە ئیتیفاقیە بوو هی میلان ئیتیفاقیە بوو بەوەی کە لە بەرامبەر خۆیان ڕێکخستنی ئیقراریان فەرقەکە بێ لەسەرەوە کرد بەڵێ. بەڵێ بەس تا چەند لەو بڕوایەی ئەمە ڕووبەڕووی مانچستەر سیتی بێتەوە بە تایبەتی. ئەو جیاواز بێ لەوەی سزای ڕاگرتنی گواستنەوەکانی بەسەرا بێ بە دوورخستنەوەی پاڵەوانێتیەکانی بەسەرا بێ. مەسەلەی کوردیمان ئەڵێ جا با با بدرێ چیە مانچستەر سیتی هەموو بایی ئاخر ملیارێک و نابێ گواردیۆلا بایی مدەڕی من بێت. نمونەیەک پێ دەڵێم مانچستەر سیتی حالیەن ئەگەر لە ڕووی پێکهاتە حسابی کەی باش. پێکهاتە گرانترین پێکهاتەکان ئەزانی پێکهاتەکانی لە ڕیاڵ و بارسا زۆر گرانترە زۆر نا بەس گرانترە بایی ملیارێک و 60 ملیۆنە پێکهاتەکەی هی ڕیاڵ مەدرید بای ملیارێک و 35 ملیۆنە هی بارسا بای ملیارێک و 14 ملیۆنە یعنی پێکهاتەکەی بای ملیارێک و 60 ملیۆنە من ئەوەت پێڵم ئەگەر مانچستەر سیتی سزاش بدرێ هاوشێوەی چێڵسی لێ بەسەر نایە چێڵسی مەسەلەکە ئەنی جاری وایە سیاسەت ئەچێتە ناو بابەتەکەوە سەرۆکەکە کێیە؟ ڕووسیە لەسەر نەفسی قەزیە بۆی بینەر ڕوونتر بێ بەلایەوە کۆمەڵێک قانونی ئیتحادی ئەوروپی هەیە ئەڵێ بۆت هەیە یاریکەر بکڕی لە سەرو هەژدەوە لە سەرو هەژدەوە عەقدی بەیتێ وەکو خۆی با بڕوا چی ئەکا بیکا لە دووریەکەی لە چەنایە چۆن خۆی تەحەکوم بە ژیانی خۆیەوە خۆی ئەگەڕێ بۆ خانوو خۆی ژیانی خۆی بەڕێوە با تۆ وەکو کەسێک ئەوە خۆت دەزانی لە ئەوروپا لە سن ڕشد لە کوێوە دەست پێکا لێو قەراری بەڵام ئەگەر لە خوار ئەوە بێ لە پانزەوە کۆمەڵێک قانون هەیە بۆ نمونە یەکێک لە قانونەکان تۆ نابێ فشاری لێ بکەی ئەبێ دایک و باوکی لەگەڵا بێ ئەبێ نزیکی موئەسەسەی نادیەکەش بێ ئەمە مەجموعەی قانونی بەسیتە ئەگەر لەمانەیە وەکو خۆی جێبەجێی نەکەی ئەمانە وەکو خۆی جێبەجێ نەکەی کە کە زۆر زۆرە قانونەکە نزیکەی 20 بەندی گەورەیە 20 بەندی ڕئیسیە ئەمانە هەر خەللێکی تیا بێ ئیتیحادی ئەوروپی کەشفی هەیە یەت کەشفەکە ئەمانە مەوجود نەبێ لە یەک یاریکەرا مەوجود نەبێ عقوبە ئەیری چێڵسی سەرۆکەکەی کێیە ڕۆمان ئەبرامۆڤیجە ڕووسیە هاوڕێی ڤلادیمیر پۆتینە بەریتانیا خۆی هەر کێشەی هەیە لەگەڵ ڕووسیایە موسەهیل بوو بۆ ئەوەی کە سزاش بدرێ ئاسڵەن ئیستا زەختیان لێ کردووە کە نادیەکەش بفرۆشێ ئەوتا ڤیزیان بۆ نابڕی بێتەوە بۆ ناو بەریتانیا ئەچوو جنسی ئیسرائیلیەکەی وەرەگرتووە بۆی کە بە جنسی ئیسرائیل بۆش کێشیان بۆ دروست کرد بەڵام مانچستەر سیتی کێ سەرۆکایەتیەکە ئایا شێخ مەنسوور مەنسوور بن زاید خاوەنی نادیەکەیە شێخ خەلدون سەرۆکی یانەکەی تەبعەن خاوەنەکەی ئیماراتیە عیلاقاتیان لەگەڵ بەریتانیا باشە ئەمە یەک دوو ئیستسمارێکی زۆر زۆری لە وڵاتەیە کردووە ینی ئەوەی کە ڕۆمان ئەبرامۆڤیج و سەرۆکایەتەکانی لیڤەرپوڵوانیان کرد ئەم بە چوار پێ ساڵ دووەنگەی ئەوانی کردو لە ناو سمعی وڵاتەکەشی بەرز کردوێتەوە ئەمە یەک دۆمینیان ئەبێ حسابی بکەین مانچستەر ستی لە ڕووی ئەندامانیەوە لەگەڵ مانچستەر یونایتددا لە ناو ئیتیحادەکانی ئینگلیزی و ئەوروپیشا ئەندامیان زۆرە کەواتە ئەتوانن خۆیان لەو قەزیە بپارێزن مەسەلەی میلان چیە مەسەلەی میلان خۆی ئیقراری کرد لەسەر لەسەر ئەو بابەتە لەبەرەوەی میلان خۆی هەر ئیمکانیەتی نەبوو لە دەوری منافەسە بکات و لە پاڵانتەکان مەسەلەکە داراییە بەڵام مانچستەر ستی ئەو ئیمکانەتی هەیە کە منافەسەی هەموو پاڵەوانەتەکان بکە و ڕاهێنەرێکی شیە بۆ منافەسەیە نەبێ قبوڵ ناکە و یاریکەرەکانیشی عیملاق و گەورەن هەمووی منافەسەیان نەبێ و سەرۆکایەتی نادیەکەش دەسەڵاتدارە لە ڕووی پارەوە لە ڕووی مرۆییەوە ینی بوونی خەڵکەکان لە ناو اتحادەکانە ینی ئەتوانێ فشار دروستکە ئەتوانێت وەک خۆ دەیڵی دوو جارم قەسێ نەک دوو جار چوار جاریش لەسەریان دروست بووە هەر چوار جارەکە خەلق کراوە کەیسەکە جارێکی کە کۆمەڵێک محققیان ئەیکەنەوە جاریش کەش پێیان داخرێتەوە یانی فەرق لە بەینی نادیەکانا هەیە و فەرقەکەش دەچێت لە هێزی نادیەکانە نەک لەوەی کە بڵێی گەندەڵیان بۆ کرێ بۆ ئەمیان یا بۆ ئەویان لە هێزی نادیەکانە ئێستا ریال مەدرید و بارسا لە ئیتیحادی ئەورو لە ئیتیحادی ئەوروپیشە بایرن میونشن یوڤانتۆس مەسەلەن ئانێلی نەکە لە یوڤانتۆس لە ئەوروپاش قسەیە ڕوە مەبەستم لەوەیە کە ئەمانە لە ئیتیحادەکانە دەسەڵاتدارن توانایان هەیە کە کەیسەکە داخەن. زۆر باش بچمە سەر ئیسپانیا ریال مەدرید و بەرشەلۆنە بێگومان لە ئیسپانیا ئەبێ بەس ناوی ئەم دوویانەیە بێنی وەکو ئەو قورسایە ڕاستە ئەتلەتیکۆ مەدرید چەند جارێک گاوە بەڵام ئەگەر ئێمە ئەگەر ئێمە ڕاستتر بڵێین بۆ ئێمە بۆ بینەر ئیشەکەین ناچارین بۆی کە زیاتر لەسەرەوە بدوێ بە تایبەت لە بەرنامەیەکی 50 خولەکی کە هەر فریا وەکەوین قسەی لەسەر بکەین ئەوەی وەرزی ڕابردوو بردنەوەی سێ نازناو بۆ بەرشەلۆنە بوو، بە ئامانجەکەی نەگەی، تەنانەت لە هۆکاری خراپی بەرامبەرەکانیان لیگاشی بۆ مایەوە، بەڵام ریاڵ مەدریدێکی رووخاو هەر ئەوەی لێ چاوەڕێکرا و ئێستا ریاڵ مەدرید بە تەواوی خۆی ئامادەکە، یانی باجی ئەو رووخانەی لای خۆی قۆستەوە. ئەمە یەکەمجار لەسەر بەرشلۆنە بدوێم، بەرشەلۆنە بارتۆمیۆ ئێستاش پێداگرە لەوەی ئەمساڵ کاتەوە رکابەری سێ نازناوەکە کەن و میرکاتۆیەکی بەهێز دەکەن. بەرشەلۆنە لە کوێی مێرکاتۆیە، پێکهاتەی بەرشەلۆنە تا لە کوێی پێکرانی ئامانجەکەیەتی؟ تەبعەن ئەمە بێ ئەم ئەم ڕیاڵ و بارسایە وەکو خوێکە وایە تا بیخۆی ئاویش دەکێشی ئەمە هەتا باسیانەکەیت تا بچیتە ناو قەزیانەوە بێ زیاتریش بڵێ لەسەریان مەسەلەی ڕیاڵ و بارسا من ئەوە نییە بە تایبەت دانیشتبێتم بە دیار ڕیاڵ و بارساوە بەڵام. بینەرێکی خۆمان فەقیرە بۆ مەس لە مەسدەرەوە لە کوێ وەریەگرێ ئەچێتەوە سەر ئیسپانیەکان ئەچێتەوە وەکو برادەرێک ئیستا لێرە باسمان کرد وتی من قەناعەتم بە مارکاش نییە بالفعل منیش زۆر قەناعەتم پێی نییە ئەچێتەوە سەر ئیسپانیەکان ئەچێتەوە سەر ئینگلیزیەکان ئەچێتەوە سەر ئەمە سەر ئەوە سەر ئەوە کۆمەڵێک مەسادرە وەریەگرێ ئەمیش وەکو بولبول ئەینێرێتەوە بۆ تۆڕە کۆمەڵاتیەکان یاخود بۆ ناو هەر ڕۆژنامەیەک یا هەر شوێنە کە ئیشی تیاکە ئیتر خوێنەریکی خۆشمان بە کوردیەکەی کە ئەگەر ئینگلیزی نەزانێ عەرەبی نەزانێ ئەمە ئەخوێنێتەوە ئەو سایتە عەرەبیەکانیش هەر هەمان شتە تەرجەمەیەکن و جاریشکە بێماگە یعنی ئێمە کەوتوینەتە ژێر هەژموونی ڕۆژنامەکانی ئەوروپاوە بەڵام پرسیارەکە وایە ئایا حەقەت چییە؟ ئایا بەو شێوەیە کە ئەوان باسیەکەن؟ بە دڵنیاییەوە نا. بۆ؟ باسی بارسا و ڕیاڵت کرد تەبعەن ڕیاڵ پێویستی بۆ ئەوە بوو کە جاریشکە فرقەکەی دەفع کاتەوە لە 300 بەرەو سەرەوە یاریزانی کڕیەوە لە هەزارد و مێندی و ئەمە ئەو ئەوە کرێ بە تەنیا باسییان کەین بارسا ئێستا لەسەر گریزمانە و مەسەرەکە یەکلای بۆتەوە بەس مەسەرەکە داراییە و ئەتلەتیکۆ بۆش بەناوبانگە دایمەن کە یاریزانێکە فرۆشێ پێداگری زۆر ئەک زۆر توندە داوای ئەوەکە بە کاش پارەکەی وەرگێ لە بەرامبەرە بارسا داوای قیستی لەکە ئیتر کامیان قەناعەت بە کامیان ئەکەن لە کۆتایی یەکیان هەر ئەبێ قەناعەت کات چونکە یاریزانەکە بە ئاشکرا ئیعلانی کردوە ئەڵێ من ئەڕۆم لە دوای ئەوە دەنگێک هەیە کە نایمار بێت و ئەم مەسەلانە هەر هەمووی ئاوا بە کوردیەکەی خۆمان ئەڵێ تێک ترشاوە بەسەر یەکا بە شێوەیەک ئێستا بینەرێک لێ پرسی یانی زۆر جار من پرسیارم بۆیە ئەرێ کاک نەورۆز بۆ خاتری خوا ئەوە نایمار ئەکڕن ئەرێ ئەوە گریزمان چی بوو ئەرێ ئەوە مەسەلەن ڕیال مەدرید ئیمباپێ ئەکڕێ ئەم ئەم شتانە ئەمانە هەمووی لەسەر چ ئەساسێ دروست ئەبێ ئێمە ئەبێ بینە سەر حەقایقەتەکان من هەموو ساڵێک هەموو ساڵێک لە سایتی فەڕمی نادیەکانەوە نەک لە دەمی خۆمەوە بڵێم وەڵا ئەمە فەڕمیە شتێک فەڕمی نەبێ من قەناعەتم پێ نیە تا بەیانی مارکا و ئاس شتێ دانێ بڵێ ڕیاڵ مەدرید ئەمەنی دەست کەوتووە ئەوە نافرۆشێ من ئەوەنە قەناعەتم پێ نیە بۆ ئەمە مەسەلەی سەحافیە ئەمە ئەمە وەکو وەکو لایەنە دارایەکە ئەگەڕێمەوە بۆچی لە کۆتایی هەموو مۆسمێکا یەک ڕاپۆرتێ بۆ خاتە ناو سایتەکەوە ئەڵێ من ڕاپۆرتی دارایی منە ئیتر بە وردەکاری ئەگەر تۆ ڕۆژنامەنووس بی و تاقەتێ بێ، بێ تاقەتێ بێ بیخوێنیتەوە کە دڵنیام 90% ڕۆژ نەک نەوە نەوەنۆی ڕۆژنامەنووسەکانیش دانانیشتنەوە بخوێننەوە. point نەوە نۆکەشی سەرخە. ئەوەش ئەگەر ئەگەر بڵێم زیاتریش تاقەتیان نەبی بخوێننەوە هەمووی بخوێنێتەوە بۆ نموونە پار کەیسی ڕیاڵ مەدریدم بینیوە لە میرکاتۆیە بڕوا بکە بە یەک یانی بە دڵنیاییەوە پێت ئەڵێم 40 بۆ 50 خەبیری دارایی هاتوون ئەم ئەم تەقریرەیان ناوە بە ئیتحادی ئەوروپی وتیانە ئەمە داهات و financial fair play ئێمە بووە لەگەڵ خەرجیاتی ئێمە بەم شێوازە بووە بە یەک شێوازە نەقدی تیا نییە یەک دینار لەم لا ڕۆشت بێت دینارێکیان لەم لا قەرەبوو کردۆتەوە یانی ئەبێ ئێمە بگەینە سەر کۆمەڵێک بڕۆینە ناو با بۆیە وتم مەسەلەی ئاو زۆرە کێشە بێ بڕۆینە سەر کۆمەڵێک بابەتی کە لە اتحادی ئەوروپیە یاسایەکەیە زۆر جار گوێم لێ بووە لە تۆڕە کۆمەڵاتیەکان وەڵا ئەمە ریال مەدرید ئەم یاریزانانەی لەسەر مۆسمی ڕابردوو ئیعلان کرد و ناونووس کرد و ئەمەیەک ئەمەی کیانەی لێرە کردو تەبعەن تۆ گەر بگەڕێیتەوە ئەسڵی مەسەلەکە بۆ شێوە نییە لە ساڵی 2012 یانزە بۆ دوانزە پلاتینی هات سێری کرد نادیە گەورەکان خەریکە وەکو دایناسۆر هەموو بچکۆلەکانی ئەوروپا خۆن یانی بۆ نمونە نادێکی وەکو مانچستەر ستی نادێکی وەک ریال مەدرید وەک بارسا بە ئاسانی هاتنە ناو هەر نادیەکەوە پەلی یاریکەرەکان ئەکرد ئەیانگر ئەیانبرد هەموو یاریکەرێکیش خەو نەبینێ بچێتە ئەو نادیانەوە یا بایەر میونشن، بایەر میونشن تا ئێستا نەچۆتە ناو مەعمەعەیەوە، بەڵام نادیەکانی تر کەوتوونەتە ناو مەسەلە داراییەوە. سێرەکەی بە ئاسانی هات قانونێکی دانا بۆ ئەوەی کە شەخسیەتی هەموو یانەکان بمێنێ، بچوک بتوانێت دیفاع لە خۆی کە، ناوەند بتوانێت دیفاع لە خۆی کە، هەموو نادیەکان بتوانن لە ئاستێکا خۆیان جێگیر کەن، بۆ نمونە بروسیا دۆرتمۆند فرقەیەکی گەورەیە لە ئەڵمانیا خۆ نابێ بایەر میونشن بیخوا هەر یاریزانێکی ویست بە ئاسانی بێ پێنجی لێ بەرێ. هاتن ئەم قانونی financial fair play یان دانا. ئەم قانونە باسی ئەوە ئەکا ئەڵێ تۆ ئەبێ بیدایەت ئیتحادی ئەوروپی ڕێگەی یا ئەگەر نادیەک لە 55 بۆ 60 ملیۆن جیاوازی لە نێوان داهات و خەرجیات هەبێت چەنی بەدەست کەوتووە و چەنیشی خەرج کردووە ئەگەر جیاوازیەکە لە 55 بۆ 60 ملیۆنی شابێ قەینا کە چاوپۆشی لێکرێ لەگەڵ تێپەڕینی کاتە لە 12 بۆ 13 14 15 16 ئەم نیسبەیە کەم یەکەینەوە هەتا ئەگەینە ئەو ئاستەی کە تۆ جیاوازیەکە لە 35 ملیۆنا بوەستێتەوە لێرەیە یاسایەک هەیە تۆ کەی ئەم یاریکەرانە ناونووسەکەی هەرچ کاتێ بیکەی تەبعەن بابی میرکاتۆ کەی ئەکرێتەوە لە یەکی حەوت بەرەو سەرەوە کرێتەوە لە بەرەوە تۆ هەرچ یاریزانێک لە پێش ئەوە کڕی بێت ئەمە لە سێسا مەسەلەن هازارد هازار لە پێشەوە یەکلایی کراوەتەوە هەر لەسەر چێڵسی نووسراوە بەڵام لە یەکی حەوت بە دواوە تۆ ناچاری تۆ ئەم بەڵگەنامە و بەڵێن نامانە و عەقدەکانی ئەنێریتەوە بۆ اتحادی ئەوروپی بۆ اتحادی عالەمی، فیفا، ئەڵێی من ئەم یاریزانەم کڕیوە لە ڕاستەکەی من گفتوگۆکان لە لە مانگی شەشا دەستی پێکردو لە مانگی حوتا دەستی لە پارەوە دەستی پێکردو بەڵام لە ئێمە توانیمانە لە مەسەلەن بە نمونە ئەڵێم ئەمە نمونەیە دەقەیەکی دیاریکراو نیە لە سێ حوت من ئەم یاریزانم یەکلایی کردوێتەوە ئیتیحادی ئەوروپی تۆ بڵیت و نەڵی لە مانگی حوت بەرەو سەروی نووسێ کەواتە ئەچێتەوە سەر چی سەر داهاتی ساڵی داهاتوو لێرەیە پرسیارەکە ئەوەیە ڕیال مەدرید 300 ملیۆنی خەرج کردووە چۆن چۆنی بتوانێ قانونی fair play بپارێزیە کە یاری خاوێنی پێڵین ئێمە طبعا وتمان ئەبێت جیاوازیەکە ئەونە زۆر نەبێت لەگەڵ ئەوەی کە تۆ یاریکەرەکان ئەکڕێ ئەبێ یاریکەر بفرۆش ئەمە مەسەلە دارایی عالەمیە ئستا بڕۆ بۆ بۆ کۆمپانیایکی گەورە لە کوردستان بزانە چۆن چۆنی داهاتی ساڵانەی میزانی تەسدیقەکە و ئەینێرێ و چیمان کردو چیمان نەکردووە ئەمە عالەمی ئەمە شتێکە لە هەموو عالەما بەم شێوەیە کرێ ریال مەدرید هاتۆ بای 300 ملیۆن یاریزانی کڕیوە تا ئەم دەقەیە بای 150 ملیۆنیش یاریزانی فرۆشتۆتەوە کەواتە نیوەی پارەکەی دەرهێناوەتەوە ئەمە بە نمونە بەڵام بۆ financial fair play ئێشتا ماوێتی لە عەینەن کاتا ئەڵێن پۆگبا ئەکڕێ ئەگەر پۆگبا بکڕێ بای 150 ملیۆنە کەواتە سعرەکە ئەچێ بۆ چەند ئەچێ بۆ 450 لێرە ریال مەدرید من پێت بڵێم بەلایەنی کەمەوە پێویستی بە کۆکردنەوەی 100 بۆ 150 ملیۆنی ترە بێت بۆیە ناچارە ناچارە ئیسکۆ بەیل ئەم کۆمەڵە یاریزانە بخاتە سەر فرۆشتن کە ئەمانەی فرۆشت یان جیاوازەکە بێ بە چەند بە 80 ملیۆن بۆ 90 ملیۆن لێرە ریال مەدرید خاوەنی موئەسەسەیەکی گەورەیە یەت لە موئەسەسەکەوە پارەی کا گەڕێنێتەوە جارێکی کە بۆ ئەوەی کە ئەو نسبەیە کەم کاتەوە کەمی کاتەوە ریال مەدرید نادێکی عیملاقە شتوانێ بیگەنێتە ئەو ئاستەی کە خۆی پێویستیەتی بەڵام قورسە بەلامەوە پۆگباش بکڕێ و نایماریش بکڕێ ئەوەیان هەر زۆر زۆر قورسە چونکە هاوتا ناکرێتەوە پارەکە ئیتر ئەگەر ئەوە ڕووبا و ئەوە بکرێ مەعنای وایە ئەڵێ فیها ئینە شتێک مەوجودە لەم بەینەیە لێرەیا ئەبێ ئەوەش بە بەرچاو بگرین کە ریال مەدرید ساڵی داهاتوو مەلعەبەکەی تازە کرد تازە ئەکاتەوە هەموو ساڵێک ئەبێ بە قیست 100 ملیۆن 100 ملیۆن بە ئەو خۆی پێی وایە لە ساڵی یەکەمی بنیادنانی 150 ملیۆن بەرە هەموو ساڵێکی تر 150 ملیۆن بەڵام لە سێ ساڵی ئەوەڵا کە کە بینای یاریگاکەی بۆ کەنە بێ 100 ملیۆن بە می پرسیارەکە لەوایە ئایا سیولەی ریال مەدرید چەنە چەندێک لەناو بانقا چەندێکی ڕاستەکەی ریال مەدرید ئەڵێن زۆر کەس ئەڵێن بابا ریال مەدرید داهاتی ساڵانەی 700 ملیۆنە ڕاستەکەی 700 ملیۆنە بەڵام ئایا 700 ملیۆنەکەی هەمی بەردەستە ئەمە لە حقوقی بەسی تەلەڤزیۆنیەوە لە یاریکەر کڕین و فرۆشتنەوە لە یاریکەر بە ئیعارەوە لە لە موئەسەسەتەکانیەوە لە هەموو شتێکەوە تەبعەن ئەمە وەکو چی وایە وەکو کاڵی 700 ملیۆن بەدەستێنێ خۆ 700 ملیۆن بەیانی ناچێ بۆ بانقێک بڵێ ئادەی 700 ملیۆن بڵێ ئەو 700 ملیۆنەکە بڕۆ کاکە گیان خوا لەگەڵ شتی وانە ناوانە هێدی هێدی ئەویش بە شێوەی قیست یانی نەک بڵین بە قیست بەڵام بەش بەش پارەکانی وەرەگرێتەوە وەکو ئەو وایە من ئێستا بڵێم کاک محەممەد تۆ 10 هەزارە لای منە ئەمە هەزار دیناری سەری هەفتەی داهاتوو من دەکە بە کاملی ئێم و تێگەی تۆ تام هەفتەیە ناچاری بەم هەزارەوە بڕۆی لەبەر ئەوە ئەم مەسەلەی بوونی پارەیە یا نەبوونی سیولە لە ناو بانقەکانە ئا بەم شێوازەیە لەبەرئەوە هاندەرێک لەمە تێناگا بۆچی ڕیال مەدرید بابا دەوڵەمەنە توانێ بچێ نایمار و ئیمباپێ بکڕێ یا ئەوە بکا مەسەلای بارسا بارسا زیاتر تەحەکومی کردوە بە خۆی بارسا پێش ئەوەی کە یاریکەرەکان بکڕێ وەزعی وەکو ڕیال نەبووە یعنی بۆ نمونە هێندە پێویستی بە یاریکەر کڕین نەبوو چونکە ئەم یاریکەری گەورە و عیملاقی ڕۆشت بەڵام ئەم هەر مێسی مەوجودە سوارێز مەوجودە پێویستی بە کۆمەڵێک خاڵە لە بیدایەتەوە ڕەخنە لەوە گیرا کە بارسا هەمووی ڤاڵڤێردیە ئاوای لەم تیپە کردوانە بەڵام هەموو شتێک هەر ڤاڵڤێردی نیە ڕاستەکەی ڤاڵڤێردی بە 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 لوغە کوردەکەی خۆمان پێڵێن ترسنۆک کاڵین ترسنۆک بە مەسمان لەوە نیە گیانیە لەرزێکە لەگە گەورەکان یاریەکە بەڵام موجازەفە ناکە بۆ منە پێکاتەیەکە پێ بەهێزە موجازەفەی هجومی ناکەی بەڵام لێرە هاتوو ئەم موجازەفەی نەکردووە لە چامپیۆنز لیگا شکستی هێناوە ئەم پێکاتەیە بۆچی موجازەفەی نەکردووە لە بەروی نەقسی ئەو ئێستاش لە باڵی ڕاستەوە لە هێرشبەرەوە لە ئەمانە لە ناوەندەوە نەقسی هەیە پێویستی بە پڕکردنەوە بەڵام ئێشتا نەقسەکانی هێندە گەورە نییە بۆیە هاتوون بیدایەت سەیریان کردووە ئەمان بە وردتر بڵێن بە هەنگاو بە هەنگاو ئەچنە ناو ناو بابەتی یاریکەر کڕینەوە هاتوون چیان کردووە لەگەڵ یاریزانەکە لە پارەوە لەگەڵ گریزمانە قساکەن یەکەم ساڵ نەیانتوانی وردە وردە یەکلاییان کردووە تەوان ئەمە دەمێکە یەکلایی کراوەتەوە وردە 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 ئەم یاریزانە ڕاکێشن بەرەو نادیەکەی خۆیان بەڵام پێش ئەوەی کە ئەوان بکەونە ناو ئەم مەعمەعەی کە ڕیاڵ مەدریدی تێکەوتووە، ناو ئەم گێژاوەی کە ڕیاڵ مەدریدی تێکەوتووە پێویستە خۆی ڕێککاتەوە، پێویستیان بە فرۆشتنی یارییە. ئەوان یاریزانە لە پێشەوە دەستیان کردووە بە فرۆشتنی یاریزانەکانیان. دینیس سوارێز و کۆمەڵێک یاریزانیان ڕەوانەی نادیەکانی کە کردووە، حەتا گۆڵچیان هێناوە بە ئاڵوگۆڕ بۆی کە ئەوەنە پارە لەسەریان نەکەوێت. لە ئەوە ئەوە پێی وترێ شێواز، سیستمی ئیشکردنی دارایی نادیەکە. سیستمی ئەمان ئاوایە، سیستمی ئەمان بەم شێوازەیە. ئەمە موختەسەرێکە لەسەر دوو نادیە گەورەکە، بەڵام لە بەرامبەر ئەتلەتیکۆ مەدریدیش هەیە، ئەتلەتیکۆ مەدرید یەک شتی هەیە، من و تۆ ئەچینە دوکانێکەوە شتە کڕین، تۆ ڕێک 100,000 دەرێنی وەڵی من ئەم بابەت ئەم کاڵایەم هەیە، بەڵام من وا ناکەم، من یەم سەد هەزارەکە دێیەم بەو، بیستیەم بەو، چلیەم بەو، کە سێرەکەین ئەوەی تۆ هەر دیارە، ئەوەی تۆ هەر دیارە. ئەڵێن ئەو کوڕە هاتە ژوورەوە، ئەو پیاوە هاتە ژوورەوە سەد هەزاری یەکسەر فڕێیا. بەڵام من سە هەزارەکەم خەرج کردووە بە ورد بە پارچە پارچە ئەوەی من دیار نییە پێوەی. ئاتلاتیکۆش بە هەمان شێوە کە ئاتلاتیکۆ داهاتی ساڵانەی کە نزیکی نزیکی ئێستا حالیە نزیکی ملیارێکە 900 شتێ ملیۆنە هەنی تەسەور کە لە داهاتە منافەسەی پاریس سان جێرمانەکە لە فرۆشتنیشە تەبعەن فرۆشتنیشی زیاکە بەبێ ئەوەی کە من و تۆ هەستی پێ بکەین دیێگۆ سمیۆنی کۆمەڵێک یاریزانی زۆریش ئەکڕێت و پێشەوەی دیار نییە یانی سیستمەکەی ئەو ئاوایە لەبەرئەوە ئەمە مریکاتۆ بە مخت زۆری تەبعەن زۆر هەیە لەسەری بوترێ بەڵام بە مختصری بۆی کە بینەرێکی پەیام کە دەرەوەی یاریگاکەی سە دانیشتووە لەوە تێبگا ئەم قانونی لعب النظیف ینی financial fair play چۆن پارێزگاری لە خۆ دەکەی چۆن چۆنی پارەکە گەڕێنیتەوە سیستمەکەی چۆن چۆنیە نادیەکان ئەتوانن چی بکەن ئا بەم شێوازەیە ئەمە نەک لە ئیسپانیا لە هەموو ئەوروپاشە بە تایبەتیش باسی ڕیاڵ و بارسا کرد بۆیە چوومە ناو ئەو مەوزوعەوە بۆی کە خەڵک تێبگا ڕیال مەدرید و بارسا کە بەردەوام یاریکەری عیملاق و گەورە ئەکڕن بەڵام ئەبێ بچنە ژێر ڕکێفی ئەم یاسایەوە کە ئیتیحادی ئەوروپی بۆی داڕشتووە. زۆر باش ئەمە وەکو مێرکاتۆ باسێکمان لەسەر کرد بەڵام یانی وابزانم بەس فریا وا کەوم شتێ لەسەر بەرشەلۆنە بڵێن لەبەر کاتی بەرنامەکەم بەرەو تەواوبوون ئەچێ. لە ئیتالیاش هەر وایە لە وڵاتەکانی کەشدا تەقریبەن. ئەمە بە گشتی بۆ مێرکاتۆ بوو بەڵام ئەگەر من ئەم لەگەڵ تۆ یانی باسێک لە بەرشەلۆنە بکەین لەبەرەوەی ئێستا ئەو پرسیارەی کە بە هەمان شێوە کردم بەرشەلۆنە باس لە ئامادەکیەکە بۆ وەرزی نوێ بەڵام تا ئێستا جوڵەی نیە لە مێرکاتۆ وەکو خۆشە باسی کرد بەرشەلۆنە پێکهاتەکەی ڤالڤێردی کەلێنی هەیە ئەی ئەم کەلێنانە چۆن پڕ ئەبێتەوە؟ ئەی ئەگەر ئەمان بەم خاویە بڕۆن بە کێ پڕ ئەبێتەوە؟ لەبەر هەموومان ئەزانین باشەکان ڕاستەوخۆ ئەوەی ڕەغبەتی زۆری لەسەرە و کێ تەڵەبەی باشی لەسەر کا نامێنن تەواو. بەڵێ ئەم ئەم مەسەلەی بارسایە تێکەڵ بە مەسەلەی یوڤیش ئەبێ. مەسەلەن دیلێخت یەکێک بوو لەو یاریزانانەی کە لە نێوان هەردوو نادیەکەیا بوو. دیلێخت باش. یاریکەرێکە 19 ساڵە لە ناو یاریگای بینی بەڵام کە سەیری ئەکەی ئاخر یاریزان جیاوازیەکەی لە چیایە؟ ئێستا من من شەخسی خۆم حەزم بە گاریس بەیل نییە هەر لەگەڵ ریال مەدرید کڕیان لە مانگی یەکەم و حەزم پێی نەبوو بۆچی لەبەر ئەوەی کە من من دوو ئۆتۆمبێلم لەبەردەمایە یەکیان بایی دە دەفتەرە یەکیان بایی دوو دەفتەرە فەرقەکەی چییە کۆمەڵێک مواسەفات لەمە هەیە لەوەیە مەوجود نییە لەبەر ئەوەیە کە من ئەمەم کڕیوە ئەمە quality ەکەیەتی ڕاستەکەی کابرا quality هەیە بەڵام سێرەکەی quality لەگەڵ یاریزانێکی عادی ریال مەدریدا وەکو یەکە ئیستا لەبەرئەوە ئەو پارە زۆرەی پێیداوە مستحقی ئەو پارە نییە ئەگاتە بەردەمی جەناحێکەوە ڕاستە گۆڵەکە لە نیهای ئەوانە بەڵام لە جەناحەکەی خۆیەوە کە تۆپە بە پۆسێ پێچێک کاتەوە گەڕێتەوە ئەمە خەسڵەتەکانی یعنی جیاوازی دروست ناکە خەسڵەتەکان یاریکەرێکی عیملاق نییە هاوشێوەی کریستیانۆ و مێسی و نایمار و مەسەرەن ئەم ناوە گەورانە مباپیۆمان لێرەیە ئەبێ ئێمە ئاماژە بە شتێ بین بارسا بۆ خاوە بارسا لە بیدایەتەوە طبعا کە ئەڵین کەڵی خاوە پێت ئەڵێم سیستمی ئیشکردنی ئاوایە ئەمان کارگێڕەکە وا کار. کارگێڕەکە هەنگاو هەنگاو با من یەک شتە پێ بڵێم گواردیۆلا داواکراوی یۆڤانتۆسە بەڵام بۆچی یۆڤانتۆس یەکسەر نەچوو بۆ گواردیۆلا ڕۆی بۆ ساری سێری حاڵەتەکەیان کرد وتیان ئێمە پرۆژێ پرۆژە وایە پرۆژە ئیسا تۆ ئەم بینایە دەسەکەی بە دروستکردن خۆ یەکسەر سەقف تێ ناکەی ئەبێ لە بناغەوە بڕۆی دیوار بکەی جارێ ئەمە جا دوای ئەوەش finishing هاتن چیان کرد وتیان ئەوەی ئالێگری کە ڕاهێنەرێکی گەورەیە، بەڵام پێویستیان بەوەیە جارێکیکە دەفعەیە بە خۆیان بکەن، بڕۆنە پێشەوە بە شێوازە ستایلێک یاری بکەن شایستەی یوڤیەک بێ کە ئەم هەموو یاریکەرە گەورەی کۆکردۆتەوە. کریستیانۆیان کڕیەوە ئیتر بەسە. تۆ بێ پێکهاتەیەکە هەبێ گەورە بێ وەکو ڕیاڵ و بارسا زەخت کا لە چامپیۆنز لیگە. هاتن چیان کرد؟ بیریان لەوە کردەوە گواردیۆلا بکڕن. بەڵام سەیریان کرد ئەم ئەم ڕاهێنەرە ساحێبی فەلسەفەیەکە ئەم پێکهاتەیە لە دیفاعیەوە بۆ هجومی قەفزە پێیەکە. ئەمە زۆر زۆر قورسە ئەوە پێی ئەچێت دوو ساڵ سێ ساڵی پێ ئەچێت تا ئەکەوێتە سەر تاو بەڵام هاتن نا ئەوان بیریان لەو کردەوە ئیستا گواردیۆلا ئەگەر بۆ مانچستەر سیتی داوای کەن بە دڵنیام مانچستەر سیتی هێزی دارایی زۆر زۆرە ئەتوانێت ڕێگری بکە و ڕێگریش ئەکا بەڵام هاتن چیان کرد وتیان با ئێمە لە بینی ئالێگری و لە بینی ساریا هەنگاو بە هەنگاو با پلیکانەیەک سەرکەوین ئەنجا بگەینە گواردیۆلا هاتن ساریان هێنا کە زۆر کەس دەڵێ یەکێکە لە فەلاسیفەکانی تۆپیە بەس من بۆ شخصی خۆم پێم وانێ ڕاهێنەرێکی چاکە بەڵام هێشتا نەگەیشتۆتە ئاستی گواردیۆلا و کلۆپ و گەورە گەورەکان. هاتن چیان کرد؟ یەک step چوونە پێشەوە بۆ ئەوەی ئەزانن ئەم پێکهاتەی ئەم پێکهاتەکە مەسەن شێوازی هجومیەکەی وەکو ئەوەی گواردیۆلا نەخنکێنەر بێ خەجولە یانی هجومیش ئەکات ئەگەر پێویستیش کا دیفاع ئەکات وردە وردە ئەم پێکهاتەیە بخاتە سەر ئەوەی کە کاتێک کە گواردیۆلا حازر بوو هاو یەکسەر پێکهاتەیە بخاتە سەر شێوازی گواردیۆلا هجومی. سەرف هجومە بەس بەڵێ ئەم سەرف بیری هجومە لای ئەم ئا بەرگریەکەش بیری لای هەیە. بەرگریەکەش هەیە هاتن چیان کرد ئاخر یوڤی بەرگری یاریەکە بۆ هەموو یاریکەرە عیملاقەوە لە ڕابردووە بەرگری یاریەکە لەبەرەوە هاتون چیان کردو وردە وردە step step بڕۆن بەرەو ڕاهێنەرێکی زۆر زۆر گەورە بە دڵنیایی پێ دەڵێم لە ساڵانی دوو ساڵی داهاتوو سێ ساڵی داهاتوو بیر لە گواردیۆلا کەن و زەختیش ئەکەن بۆ کڕینی گواردیۆلا بەڵام ئەمە پێ وترێ چی سیستماتیکی ئیشکردن مەسەلەی بارسا هەوڵیان بۆ دیلێخت بوو چۆن ئۆمتیتی بکەنە دەرەوە زۆر سیقەشیان بە لانگلێت نییە پیکێش ئەو ئاستەی نەماوە پێویستیان بە بە خەسڵەتێکە وەکوی باسم کرد گاریس بەیل بۆچی باسم کرد وتم خەسڵەتەکەی ئاوایە. کە شایانی ئەوە نیە بەڵام ئایا دیلێخت شایانی ئەو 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 پارەیە بوو؟ بەڵێ سەیرەکەی 19 ساڵێکە لەناو یاریگایە بەڵام کاتێک کەی بینی یانی ڕوحیەتی قیادە بونیەی جەسەدی فەنیات یاریکردن شێوازی پاسدان بە دوور بە درێژ سێر ئەکەی ئەم یاریکەرە لە یاریکەرێکی 19 ساڵ ناچێت سێرەکەی ئەزمونێکی زۆری هەیە لەناو تۆپی پێ سێرەکەی بە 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 بونۆچی و بە ڕامۆس یەتە بەر چاو لەناو ساحەیە بەڵام سێرەکەی 19 ساڵێکی مناڵە کەواتە ئەم یاریزانە بۆ داهاتوو تەتەورێکی زۆر ئەکا لێرەیا ڕایۆلا تەداخول ئەکا یە چی ئەکا لە دەستی بارسای ئەکاتەوە بۆ بیر لە کۆمەڵێک شت ئەکاتەوە یەکەم یوڤی پارەی کاملی ئەتێ دوانزە ملیۆنەکەی ئەتێ لە ساڵێکا دووهەمیان تۆ لە ئیتالیا تەتەورکەی لە ڕووی بەرگریەوە باشترە وەک لە ئیسپانیا لە لە بینی کیلینی و بونۆچیە ئەگەر بونۆچی نەڕوا و ئەگەر جێ بە هەر کامێکیشیان لێشکا بە دڵنیاییەوە بێتە یەکێ لە عیملاقەکانی جیهان ئەبێت بە یەکێک لەوانەی کە لە تۆپی پێ ئەگەر نەبێ بە باشترین بەرگریگاری جیهانیش لێرە ئەم ئەم عەقدیان لە دەستی بارسا کردەوە بۆ لە بەروی ڕایۆلا لەگەڵ بارسا تعاقودی ناکرد لەگەڵ یوڤیا ئەم شتەی کرد ئەمە بۆیە باسی یوڤیم کرد بارسا لەگەڵ ئەوەیە کۆمەڵێک یاریزان هەیە کە چاوی لەسەریانە بەڵێ ئەو خاڵانەی کە تۆ باسی کرد هەمووی پێویستی بە پڕکردنەوەیە باڵی ڕاست باڵی چەپ کە ئەلبا هێدی هێدی ئەچێ بە بە تەمەنا بەڵام من لێدوانێکی ئەبیدالم خوێنەوە ئەڵێ ئەولەویەت بۆ من ئێستا بەرگریە نەک هێرشبەر لە کاتێکا کە هەموو میدیاکان باسی هێرشبەرەکەن مەسەلەی ئەم هەواڵ گەیاندنانە چیە بۆچی هەواڵێکی زۆرمان لە بارسا پێگا فڵانەوێ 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 ئەمە پێ وترێ ئیشاعات چوار نەوعمان هەیە یاریکەرێک بارسا ئەیەوێ بیکڕێ سێریکە بۆ نمونە ڕایۆلایەک خۆرخێ مێندێزێت کریستیانۆی هەیە یەت ئەیەوێت لە ڕیاڵەوە ئیحالیکا بۆ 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 یوڤی من ئەتوانم مەسەلەن چوار شێواز هەیە لە کەسێکی نادیەکەوە هەواڵێکم بیستووە کە ئەم یاریکەرە ئەکڕێ باشە ئەم هەواڵە گەیەنی بەڵام ئەشێ ڕاست دەرچێ ئەشێ غەڵەت دەرچێ شتەکە هەیە لە ناو نادیەکە باس کراوە بەڵام مەرج نیە 100% ڕاست بێ یەکێکی کە هەیە کە لە کەسانی نزیکی یاریزانەکەوە ئەڕوا ئەمەیان هەندێ جار ڕاستە هەندێ جاریش بۆ ڕاکێشانی ودی خەڵکە ئیلا بێ ئەزموون هەبێ ئەنجا لەمانە تێبگەی دانەیشکیان هەیە فەرمیە لە ئیدارەوە لە سەرەوە پێت ئەگا یاخود لە سەرچاوەیەکەوە پێک دەکات کە لە ناو عەقدەکەیە ئەگاتە خاڵی کۆتایی وەکو دیمارزیۆ ئیسا لە لە ئیتالیا کاتێک کە زانی ئەڵێ ئەوە فڵان و فڵان و فڵان و فڵان بەیەکەوە خەریکە ڕێکەون کاتێک کە زانی ڕێژەکەون لە ناو قەزیەکە ئەیگەیەنێ ئەمانە پێوترێ و حاڵەتیش کەش هەیە کە فەرمیاتی پێڵێن یعنی ئەویان نادێکە بە فەرمی پێ دەڵێ ئەم سەحافە هەموو شتێکە پێگەێنێ کاتیشم تەواو بوو زۆر بەخێرا سەحافە هەموو شتێکە پێگەێنێ بەڵام ئەوەی پێ بڵێم بارسا سیستمەکەی ئاوایە کۆمەڵێک یاریکەری زۆری لە بەرگری و حتا هێرشبەر تەحدید کردووە ئیشیان لەسەر ئەکا بەڵام بە واتە هەر لەسەر loading ئەبێت چاوەڕێ بکەین کە بەرشلۆنە مێرکاتۆیەکی باش بکات سوپاسی ئامادەبوونی نەورۆز شێخ عوسمان ڕۆژنامەنووسی وەرزشیەکەم کە لەم بەرنامەیە لەگەڵمان ئامادە بووی. زۆر سوپاس بۆ تۆش کاک محەمەد. ئازیزانم ئەڵقەی ئەمجارەی بەرنامەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن شاد و کامەران بن خواتان لەگەڵ.